سڵاوتان لێبێ ئەزیزانم بە هیوای تەندروستیەکی باش بۆ ئێوە سڵاو لێبێ ئەلەند سڵاو چۆنیت؟ لێبێ ڕاسان سڵاومان هەیە بۆ بینەرانی خۆشەویست هیوای تەندروستیەکی باشتان بۆ خوازین دووبارە گەڕێنەوە لاتان لە بەرنامەکەی خۆتان کوردسات تەندروستی جا ڕاسان دیقەتە یاوە هەر ڕۆژێک کە من و تۆ بەیەکەوە پێشکەشکاریەکەین لە دەرەوە بارانە بارێ. ئەرەوەڵا جەوێکی خۆشی هەیە جەوێکی لە خۆشە دەرەوە و بارانێکی خۆش و. هیوادارین ئەم بارانە ببێتە مایەی ڕەحمەت و گیان و سەر و ماڵی هەموو لایەک پارێزراو جا بێ. ماڵ ماڵی پیاسە و خواردنی گەرم و گوڕی خۆشە. جا ئەم ڕاسانە هەرچی کاتێ هەر مەوزوعێ باسی نەیباتەوە بۆ خواردن. ئێ وەڵایی لە زستانا خۆشترین شت خواردنە یانی بە دڵنیایەوە خواردنی تەندروست و ئەو خواردنانەی کە سوودمان پێ گەیەنن ڕاستە. خواردنی گەرم و گوڕ و خۆشترین شت خواردنە بەڕاستی وەڵا ئەلە ئەکید نازانم وایە لەوەیە بێگومان. لۆمەم مەکە جا خۆشم لە تۆ خراپترە. جا بەدڵنیایەوە ئەو خواردنانەی کە تەندروستن بێگومان. و سوودیان هەیە بۆ تەندروستی جەستەمان. ئەلەند دوێنێ باس لەوەمان کرد کە هەڕەمی خۆراک لە ئەمریکا هەڵگەڕانەوەی بەسەرا هاتووە ڕاست. کە بە شێوازێک پێشووتر لە هەڕەمە کۆنەکە باسی ئەوەیان ئەکرد کە جپس و شیرنەمەنیەکان ئەبێ کەم بکرێتەوە بەڵام ئێستا لە هەرەمە تازەکە ئاماژەیان بەوەیەوە کە بە تەواوەتی ئەبێ لایبەرین و نەیخۆین. ڕاستە جا لەگەڵ ئەوەشا پێشتر دانەوێڵە با بڵێین خواردنی دانەوێڵەکان نان و ئەو بابەتانە بەڵێ بەڵێ. گرنگیەکی زۆری پێ ئیرا و پێم وابێ بنچینە بوو لە هەڕەمی خۆراکە ڕاستە. بەڵام ئێستا لە ئێستایا شتەکە پێچەوانە بۆتەوە و وا دانراوە کە زۆر زۆر بە کەمی بخورێ بێگومان ئەمەش چەند هۆکارێکی خۆی لە پشتەوەیە لەوانەش گۆڕانی شێوازی ژیان و ڕاستە. بەربڵاوبوونەوەی کۆمەڵێک نەخۆشی بۆ نموونە نەخۆشی قەڵەوی و هەندێ نەخۆشی تر کە وا پێویستەکا نەخۆشەکانی دڵ و دڵ و بەدڵنیایەوە بێگومان. مەنە هەمووی هۆکارن، خواردن هۆکارە بۆ توشبوون بۆ خراپکردنی ڕاستە. ئەم نەخۆشیانە، نەخۆشیەکانی دڵ، قەڵەوی یاخود نەخۆشیەکانی شەکرە. جا ئەمڕۆ هەواڵێکمان حازرە پەیوەندی نێوان نەخۆشی شەکرە و پلاستیک. با بەیەکەوە ئەم هەواڵە ببینین بزانین پلاستیک و وردە پلاستیک چ پەیوەندییەکی هەیە بە نەخۆشیەکانی شەکرەوە. با لەگەڵمان بن. بەیەکەوە بینەر و بیسەری ئەم هەواڵە بین. جا خواردنەوەی ئاو لە دەبەی پلاستیکدا ڕەنگە زیان بە پەنکریاس بگەیەنێت و ببێتە هۆی تووشبوون بە نەخۆشی شەکرە. توێژینەوەیەکی نوێی هاوبەشی نێوان کۆمەڵێک توێژەری پۆڵەندی و ئیسپانی ئاشکرای دەکات، خواردنەوەی ئاو لە دەبەی پلاستیکدا بە تێپەڕبوونی کات ڕەنگە ببێتە هۆی قەڵەوی و نەخۆشی شەکرە. توێژەران تاقیکردنەوەیان لەسەر مۆدێلی نموونەیی بەراز ئەنجامداوە و دەرکەوتووە بڵاوبوونەوەی وردە پلاستیک لە نێوان سوڕی خوێندا دەبێتە هۆی پرۆسەی شیبوونەوەی خانەیی لە پەنکریاس و تێکچوونی کار و فرمانیان. هاوکات توێژەران ئەوەشیان بەدی کردووە کە ئەم شیبوونەوە خانەییە هانی کەڵەکەبوونی گەردەکانی چەوری لە پەنکریاسدا دەدات کە دەبێتە هۆی لاوازی لە دەردانی ئەنسۆلین و دروستبوونی ناڕێکی لە ئاستی گڵوکۆزی خوێندا. جا لە لایەکی دیکەوە ئەنجامی توێژینەوەکە ئاماژە بەوە دەدات، وردە پلاستیکەکان دەبنە هۆی دروستبوونی هەوکردن لە پەنکریاسدا، کە سەرجەم ئەم کاریگەرییە پێکەوە مەترسی تووشبوون بە نەخۆشی شەکرە زیاد ئەکەن. بەگوێرەی دوایین ئامارەکانی ڕێکخراوی تەندروستی جیهانی، لە ئێستادا نزیکەی یەک ملیار کەس لە جیهاندا بەدەست نەخۆشی شەکرەوە دەناڵێنن. نیشانەکانی نەخۆشیەکە بە گشتی خۆیان دەبیننەوە لە زۆر میزکردن و تینوێتی بەردەوام و بێهێزی و لاوازبوونی بینایی و دابەزینی کتوپڕی کێشی لەش. جا ئەزیزانم وەک ئاماژەمان پێیات ئەکرێ وردە پلاستیک هێرش بکاتە سەر پەنکریاس و ئەگەری توشبوون و مەترسی توشبوون بە شەکرە زیاد بکات جا یەکێکی تر لە زیانە لاوەکیەکانی قسەکەشم پێ بڕی ببورە زۆر کات ئێمە هەنێک تێبینیە زانین یاخود هەنێک ڕێنمایە زانین لەوەی کە بۆ نمونە خۆمان لە شەکرە یاخود لە هەندێک نەخۆشی تر پارێزین بەڵام ئەوی کە گرنگە بڵێین چاودێریکردنی ئەم جۆرە توێژینەوانە وا ئەکات ئەو شتانەی کە ئێمە نایان بینین و گیر و گرفتی تەندروستیمان بۆ دروست ئەکەن پێی بزانین. جا خۆشەویستان ئێستاش هەواڵێکمان بۆ ئامادە کردوون لەسەر نەخۆشی چاو لەسەر نەخۆشیەکان و گیروگرفتەکانی چاو کە ئەویش بریتییە لە جۆرێک لە چارەسەر کە لە ئێستادا با بڵێین چارەسەری گیروگرفتەکانی چاو ئەکات بەتایبەتی نەخۆشیەک کە ئێستا لەم نەخۆشیەکی هەڵاوەیە زۆر دەگمەنی چاو. بۆتان باسەکەین. چارەسەرێکی نوێ توانای بینینی ئەو نەخۆشانە باشتر دەکات کە بەهۆی نەخۆشییەکی دەگمەنی چاوەوە توانای بینینیان لاواز بووە. لە چوارچێوەی توێژینەوەیەکی نوێدا، پزیشکانی نەخۆشخانەی مۆرفیڵدز لە لەندەن چارەسەرێکی نوێیان بۆ ئەو چارەخوازانە دۆزیوەتەوە کە بەدەست نەخۆشییەکی دەگمەنی چاوەوە دەناڵێنن. نەخۆشیەکە بە هایپۆتۆنی ناسراوە و کاتێک ڕوودەدات کە فشاری چاو بە شێوەیەکی مەترسیدار نزم ببێتەوە و لە ئەنجامیشدا شێوەی چاوەکان دەگۆڕێن و بە تێپەڕبوونی کات توانای بینین لاواز دەبێت، ئەم حاڵەتەش بە گشتی هۆکارەکەی دەگەڕێتەوە بۆ ئەنجامدانی نەشتەرگەری هەوکردن و بەرکەوتنی زەبری دەرەکی بە چاو. جا ئەو چارەسەرەی توێژەرانی نەخۆشخانەکە پێشنیاریان کردووە بریتییە لە لێدانی دەرزییەکی جێڵی ڕوون کە بۆ ناو چاو کە بە هایدرۆکسی پرۆپیل مێسیل سیلیلۆز ناودەبرێت. پسپۆڕانی نەخۆشخانەکە ئاماژە بەوە دەدەن دەرزییەکە بە هەمان شێوەی فیلەری جوانکاری کار دەکات و بە لێدانی بۆ نێو چاو، شێوە و قەبارەی چاو دەگەڕێنێتەوە بۆ قەبارە و باری ئاسایی خۆی و توانای بینین لەو نەخۆشخانەدا باشتر دەکات کە بەدەست نزمبوونەوەی نائاسایی فشاری چاوەوە دەناڵێنن. ئەمە لە کاتێکدا کە چارەسەرەکە کاریگەرییەکی لاوەکی ئەوتۆی نییە لەسەر جەستە. جا هاری پیترۆشکین پسپۆری نەخۆشیەکانی چاوە لە نەخۆشخانەی مۆرفیڵدز لە لەندەن دەڵێت، ئەو چارەسەرە نوێیە ئەنجامێکی دڵخۆشکەری خستۆتە ڕوو، دەکرێت لە داهاتوویەکی نزیکا پەرەی پێبدرێت. بە گوتەی پزیشکانی نەخۆشخانەکە لە ڕێگەی ئەم دەرزیە تایبەتمەندەوە تاوەکو ئێستا چارەسەری 35 نەخۆش کراوە. جا بەڕاستی هەواڵێکی دڵخۆشکەر بوو ئیشەڵا بە زووترین کات بتوانرێت ئەم دەرزیە بێ بە چارەسەرێک بۆ ئەو نەخۆشیە چاوە دەگمەنانە بەڕاستی کەمبوونەوەی بینایی یاخود تەڵخبوونی چاو ناخۆشە چونکە هەرێکە لە ئێمە چاومان بەکارێنین بۆ شتانی کە لە ڕۆژانەیە ببینین جا بگەینە ئەو ڕادەی کە بە تەڵخی ببینین یاخود نەبینین بەڕاستی زۆر ناخۆشە هیوادارین ئەمە ببێتە چارەسەرێک و بە یەکجاری بخرێتە لایەنە باشیەکانی ئەم چارەسەرە کە دۆزراوەتەوە ئەوەیە کە نرخەکەی زۆر گونجاوە بە دیاریکراوی نازانم نرخەکەی چەنە چکا شتەکە تازەیە بەڵام نرخەکەی گونجاوە ئەمەش واکات کە چارەخوازان و هاوڵاتیان بتوانن بە ئاسانی دەستەبەری کەن و سوودی لێ ببینن بۆ کێشەکە. زۆرێک لە منداڵانی ئێمە و زۆرێک لە هاوڵاتیانی ئێمە کێشەی چاوکزی و کێشەی تەڵخیان هەیە بەڕاستی ئەمەش ئەگەڕێتەوە بۆ زۆر سێرکردنی شاشە و بەکارهێنانی ئایپاد و مۆبایل و ئەم شتانە لە مناڵەکانە جا هەواڵێکمان ئامادەیە لەسەر ئەو مناڵانەی کە زۆر شاشە بەکارێن و زۆر ئەچنە بەر سێرکردنی تەلەڤیزۆن با بەیەکەوە بینەر و بیسەری ئەم هەواڵە بین. ئەو منداڵانەی کاتێکی زۆر بە تەماشاکردنی شاشەکانەوە بەسەر دەبەن تووشی لاوازی لە توانای قسەکردن و دەربڕیندا دەبن. ئەمە دەرئەنجامی نوێترین توێژینەوەی بەڕیتانیا لە چوارچێوەی توێژینەوەیەکی نوێدا کە لەلایەن حکوومەتی بەڕیتانیاوە سەرپەرشتی دەکرێت و بە بەشداری 8500 منداڵ بەڕێوەچوو، تیایدا دەرکەوتووە ئەو منداڵانەی ڕۆژانە پێنج کاتژمێر یاخود زیاتر بە تەماشاکردنی شاشە ئەلکترۆنییەکانەوە بەسەر دەبەن، لە توانای لەبەرکردن و بەکارهێنانی وشە جۆراوجۆرەکاندا لاوازن، بە بەراورد بەوانەی کەمتر لە کاتژمێرێک لە تەماشاکردنی شاشەکاندا بەسەر دەبەن. جا تیمی توێژینەوەکە باس لەوە دەکەن، تەماشاکردنی لەڕادەبەدەری شاشەکان لەلایەن منداڵانەوە زیان بە گەشەی مێشکی منداڵ دەگەیەنێت و کاتی تەرخانکراو بۆ پەیوەندییە کۆمەڵایەتیەکان و گفتوگۆی زارەکی کەمدەکاتەوە، بۆیە گرنگە کاتی تەماشاکردنی شاشەکان سنووردار بکرێت تاوەکو منداڵ توانایەکی باشی لە دەربڕین و قسەکردندا هەبێت. توێژەران دەڵێن، تەماشاکردنی شاشە لەنێو منداڵانی تەمەن دوو ساڵدا زۆر باوە، بە جۆرێک نزیکەی 98% یان ڕۆژانە تەماشای ئایپاد یاخود مۆبایل دەکەن. ڕێکخراوی تەندروستی جیهانی ئاماژە بەوە دەدات، پێویستە منداڵانی تەمەن دوو بۆ چوار ساڵ کەمتر لە سەعاتێک لە هەر ڕۆژێکدا تەماشای شاشەکان بکەن، بەڵام لە ئێستادا تەنها 34% ی منداڵانی تەمەن دوو ساڵ پابەندکراون بەم ڕێنماییەوە. ئازیزانم بەکارهێنانی شاشە لەلایەن مناڵەکانمانەوە بەدڵنیایەوە ڕەنگدانەوەی ڕەفتار و خووەکانی خۆمانن کە بەکاری هێنین دا تۆی دایک کاتێک کە بڕیاری ئەوەی کە مناڵەکە و بەخێوکردنی مناڵەکە و بگریتە ئەستۆت و بە باشی بەخێویکەی پێویستە ئاگاداری ئەوەش بی کە نەکرێت لەبەر کارێکی خۆت یا لەبەر ئیسراحەتی خۆت ئایپادێک و شاشەیەک بیتە دەست مناڵەکەت بۆی مدەیەک ئیسراحەت بکەیت ئەو کاتە لاوازی و ژیری ئاستی مناڵەکەت کەم ئەبێتەوە و چالاکی کەم ئەبێتەوە و لە کۆمەڵگایا بە کەسێکی کەم چالاکی ئەناسرێ بۆیە تۆی دایک ئەوەت لەسەرە کە ئاگاداری مناڵەکەت بیت و هیوادارین جا تەندروستێکی ڕاسان بێجگە باشیشتان هەبێ. لەوەی کە لەم لایەنانەوە زەرەر لە مناڵەکەیە لە کۆمەڵێ لایەنی تریشەوە زەرەری لێیە بە نموونە ئێمە زۆر کات خۆمان کاتێک کە شەوان زۆر زۆر موبایل یاخود ئایپاد بەکار بێنین پێش بەڵێ. خەوتن بە تایبەتی ئەبێتە هۆی تێکدانی کات و quality ڕاستە خەوەکەمان بەڵێ. کە ئەم دوو لایەنە زۆر گرنگن بۆ پشووی ڕۆژانە من هەموو کاتێک ئەڵێم کە خەو تاکە شتە کە بە هیچ جۆرە تاویز ناکرێتەوە یانی ڕاستە. ئەتوانین تاویزی برسێتی ئەتوانین تاویزی ماندووبوون بکەینەوە بە بەدڵنیام. پشوودان بەڵام خەو تاکە شتە کە تاویز ناکرێتەوە بۆیە تێکچوونی جێگرەوەیەکی کاتی نییە. خەو بێگومان هۆکارێکی سەرەکیە بۆ تێکدانی بڵێین چالاکی ڕۆژانە و تەنانەت ئەو کردارانەی کە ڕۆژانە زۆر زۆر ئەنجامیانەی هەمووی پەیوەندیەکی ڕاستەوخۆی بەڵێ هەیە بە خەوە. جا ئەگەر ئاگاداری ئەوە بین ئەگەر ڕۆژێک کەمتر خەوتبین وزەمان کەمتر ئەبێتەوە چالاکی و وزەی ڕۆژانەمان کەم ئەبێتەوە جا ئازیزانم ڕاپۆرتێکمان ئامادەیە لەسەر خواردنەوە وزەبەخشەکان کە سوودیان هەیە یاخود زیانیان هەیە کە بەڕاستی خواردنەوە وزەبەخشەکان ڕێژەیەکی زۆر شەکریان تێدایە ڕاست. با بەیەکەوە بڕۆین جا ئەم ئێستا ڕاپۆرتە لە ناو ببینین. گەنجانا زۆر باوە بۆیە ئەم ڕاپۆرتەیە ڕاپۆرتێکی زۆر بەڵێ. گرنگە بۆی کە بزانین ئایا زۆر خواردنەوەی خواردنەوە وزەبەخشەکان بەڵێ. چی زەرەر و زیانێکی هەیە. جا فەرموو. هاوکارانم ئەم ڕاپۆرتەیان بۆ ئامادە کردووین با بەیەکەوە بینەری بین. مەترسی خواردنەوە وزەبەخشەکان لە نێوان گومان و دڵنیاییدا. ناوەندی تەندروستی کلیڤلاند کلینیک لە ئەمریکا ڕایدەگەیەنێت، بەکارهێنانی خواردنەوە وزەبەخشەکان بە بەردەوامی مەترسی تووشبوون بە خەمۆکی، دڵەڕاوکێ و ڕێنەکردن، ژانەسەر، سکچوون و ڕشانەوە دەهێنێتە ئاراوە. ئەم زانیارییەش دووبارە زیاتر جەخت لە مەترسی خواردنەوە وزەبەخشەکان دەکاتەوە. خواردنەوە وزەبەخشەکان وەک هۆکارێک بۆ هاندانی کار و چالاکی جەستە و مێشک تەماشا دەکرێن و یاریزانانی لەشجوانی بە مەبەستی زیادکردنی توانای سەرنجدان و هەستی ئاگایی بەکاری دێنن. کلیڤلاند کلینیک دەڵێت، هەرچەندە خواردنەوە وزەبەخشەکان هاندەرێکی باشن بۆ پێدانی وزە و زیادکردنی ئاستی چالاکیە جەستەیەکان، بەڵام دەشێت زۆر خواردنەوەیان ببێتە هۆی زیادبوونی فشاری خوێن و ناڕێکی لە لێدانی دڵدا. خواردنەوە وزەبەخشەکان بڕێکی مامناوەندی یاخود زۆر لە کافایین و شەکریان تێدایە، هاوتەریب لەگەڵ بوونی مادە وریاکەرەوەکانی وەک تاورین و کارنیتین و جینسینگ. بەگوێرەی بڵاوکراوەکانی کلیڤلاند کلینیک، وەرگرتنی بڕێکی کەم لە کافایین ئاساییە، بەڵام ئەگەر بڕێکی زۆری لێوەربگیرێت، دەبێتە هۆی سەرهەڵدانی چەندین گرفتی تەندروستی مەترسیدار. مادە وریاکەرەوەکانی وەک کارنیتین و جینسینگ و هاوشێوەکانی کە بەهەمان شێوە هانی چالاکیە جەستەیەکان دەدەن، دەشێت لە کاتی وەرگرتنیان بە بڕێکی زۆر دووبارە گرفتی تەندروستی بۆ جەستەی مرۆڤ دروست بکەن، بەتایبەتی کاتێک لەگەڵ کافایندا دەخورێنەوە. بەشی زۆری خواردنەوە وزەبەخشەکان بڕێکی زۆر و نائاسایی لە کافاین و مادە وریاکەرەوەکان لەخۆدەگرن، تەنانەت هەندێک لە خواردنەوەکان چەندین هێندەی بڕی ئاسایی مادەکان لەخۆدەگرن. بە گوێرەی دوایین بڵاوکراوەکانی ناوەندی کۆنتڕۆڵکردن و ڕێگریکردن لە نەخۆشییەکان لە ئەمریکا، CDC، نزیکەی 30% گەنجانی ئەمریکا بە شێوەیەکی بەردەوام خواردنەوە وزەبەخشەکان بەکاردێنن. ئەزیزانم وەک لە راپۆرتەکە ئاماژەی پێکرا کە ئەکرێ خواردنەوە وزەبەخشەکان ببێتە هۆکارێک بۆ توشبوون بە خەمۆکی و سکچوون و ڕشانەوە و زۆر زیانی لاوەکی تریشی هەیە لە هەمان کاتا جا ئەزیزانم ئێستا ئەلەند هەواڵێکی زۆر سەرنجڕاکێشمان ئامادەیە ئەچین بۆ بەڕیتانیا. ڕاستە ئێمە ناچین بۆ بەڕیتانیا ئێمە لێرەوە هەموو شتێکتان پیشانین بۆیە بەڕیتانیا ئەهێنین بۆ ئێرە دەست خۆش. هاوشێوەی هەموو کاتەکانی تر دەست خۆش. سەرجەم هەواڵە جیهانیەکانتان بۆ ئەهێنین بۆ ئەم ستۆدیۆیە. جا ئەمڕۆ ئەچینە هەواڵێک کە لە بەڕیتانیا پیتەر پیتەر کۆتس هاوڵاتیەکی بەڕیتانیە کە تەمەنی 62 ساڵە ئەم هاوڵاتیە ماوەیەکی زۆرە بەدەست نەخۆشییەکە درێژخایەنەوە ئەناڵێنێ کە ئەویش هەوکردنی بۆرەکانی هەوایەتی کە شەوانە پێویستە ئۆکسجینی بۆ دابنرێ بەبێ ئۆکسجین ناتوانێت شەوانە بخەوێت بەڵام ڕۆژێک لە ڕۆژەکان پیتەری تەمەن 62 ساڵ لە ناکاو کتوپڕ کارەبا ئەبڕێت بۆیە ئۆکسجینەکەی لێ ئەبڕێ کە ئۆکسجینەکەی لێ ئەبڕێ پیتەر بڕیاری ئەوە ئەیا تەلەفون کا بۆ ئەمبوڵانس تەلەفون ئەکا بۆ 999 فریاکەوتنی خێرا و بۆ وەی کەسێک بێت بە هانایەوە. جا خۆشەویستان وێستگەی ئەمبۆڵانسەکە تەنها ماوەیەکی زۆر زۆر کەم لێوەی دوور بوو کە ئەکرا بە چەند خولەکێکی کەم بگاتە لایان بەڵام. بەهۆی پچڕانی بڵێین بەهۆی بڕانی کارەباوە وای کردووە کە دەرگای ئەو شوێنەی ئەمبۆڵانسەکەی لێبووە لە وێستگەکەیا نەکرێتەوە، بەمەش ئەمبۆڵانسەکە نەیتوانیوە لە شوێنەکە بێتە دەرە و بەڵێ. نەیتوانیوە بچێ بۆ لای پیتەر. بەڵێ، جا هەر لە هەمان کاتا وێستگەیەکی تریان ئاگادار کردۆتەوە بۆی ئەمبوڵانسێکی تری بۆ بنێرن، لەم کاتەیا ئەو ئەمبوڵانسەی تر 50 خولەکی ویستووە تاوەکو گەشتۆتە شوێنی مەبەست. بۆچی 50 خولەک؟ ئەم 50 خولەکە ئەمبوڵانسەکە ئەمبوڵانسەکە لای یاوە لە ڕێگا بۆ ئەوەی تەنکی بانزینەکەی full بکا، لە کاتێکا خۆی تەنکی بانزینەکەی نیوە بووە، بۆیە 50 خولەک لە کاتی خۆی دوا کەوتووە. جا ئەمە بەڕاستی ڕێژەیەکی زۆر زۆرە. لە بەڵێ. کۆتاییا ئەم دواکەوتنە وا ئەکات پیتەر کۆچی دوایی بکات بەداخەوە. جا یەکێک لە مناڵەکانی پیتەر بە ناوی کێڵی دەڵێت، باوکم لە دوای نەمانی ئۆکسجینەوە توانیوێتی بە نزیکەیی بۆ ماوەی 20 خولەک بمێنێتەوە، واتە لە ژیاندا ماوەتەوە، بەڵام ئەو دەڵێت کە دواکەوتنی ئەمبۆڵانسەکە هۆکاری سەرەکی مەرگی باوکم بوو. جا بەڵێ. خۆشەویستان ڕاستان چەنێک گرنگە کە بڵێین کارمەندانی تەندروستی گرنگی بەوە بەن کە ئەرکەکانی خۆیان جێبەجێ بکەن، بەڵێ. لامان کاتە بابەتی فریاگوزاری سەرەتاییش زۆر گرنگە. بەدڵنیایەوە ئەرکێکی زۆر بێگومان پیرۆزیشیان هەیە ڕاستە. ئەو جەماعەتی فریاگوزاری بێگومان. تەندروستی. بەڕاستی ئەگەر ئەم دواکەوتنە نەبوایە یاخود ئەم ئەم تەنکیەی full نەکردایە لە نیوەوە بۆ full ئێستا لەوانەیە ژیانی پیتەری ژیانی پیتەر. ڕزگار کردایە و ئێستا پیتەر پیتەری تەمەن 62 ساڵ لە ژیانا ئەبوو. جا بێجگە لەمە چەندین نموونەی تریش ئەکرێ هەبێ ڕاسان شەرت نییە هەر ئەوە لەوانەیە لای ڕاستە. خۆشمان چەندین نموونە هەبێ کە بەهۆی دواکەوتن یاخود بەهۆی کەمتەرخەمییەکی بچووکەوە گیانی هاوڵاتییەک بکەوێتە مەترسییەوە و تەنانەت بگاتە ئەوەی کە گیان لەدەست با. بەڵێ. جا ئەلەند تەوەرەی ئەمڕۆشمان لەسەر فریاگوزاری سەرەتاییە. فریاگوزارە سەرەتایەکان ئەوە ئەوە ئەخەینە ڕوو کە گرنگی چییە؟ هەر وەک ئەرکێک و هەر وەکوو مافێکی خۆمان بزانین کە هەر تاکێکی کۆمەڵگا پێویستە هەنێ فریاگوزاری سەرەتایی هەیە بیزانێت بۆی ژیانی کەسەکانی دەوروبەری خۆی و ئەندامەکانی خێزانی و یاخود هەر تاکێکی تری کۆمەڵگا بپارێزێت و لە مەترسی بیپارێزێت و بتوانێ ژیانی پێ ببەخشێتەوە. جا ئەمڕۆ بە ئامارێک ئامادەمان کردووە کە ڕێکخراوی تەندروستی جیهانی ئاماژەی بەوەیاوە کە کەمتر لە سا پەنجای خەڵک لە جیهاندا فریاگوزاری سەرەتایی ئەزانن ئەنجام بەن کە بەڕاستی ئەمەش ڕێژەیەکی کەمە ئامانجی سەرەکی ئەمڕۆ ئێمە لە پڕۆگرامەکەمانە ئەوەیە کە بڕیار بین لەسەر ئەوەی کە ئەم ڕێژەیە کە جیهانییە بتوانین بەرزی کەینەوە و هۆشیاری بۆ هاوڵاتیان بڵاو کەینەوە کە بە ڕێژەیەکی باشتر و شێوازی فریاکەوتنی سەرەتایەکان ئەنجام بەن. جا ڕاستان قسەیەک هەیە ئەڵێ خۆت پزیشکی خۆت بە. ڕاستە. ئەکرێ لە حاڵەتێکا کە ئێمە هاوڵاتیان زانیاری تەواویان هەبێ، بێگومان ئەکرێ هەر یەکێکمان پزیشکێ ببین و هەر یەکێمان بەدڵنیایەوە. گیانی چەند کەسێکی تر ڕزگار بکەین. جگە لەوەی ئەتوانین ژیانی خۆشمان ڕزگار کەین ئەتوانین لەو کاتەیا ژیانی ببورە جگە ئەتوانین ژیانی کەسێکی کە ڕزگار کەین توانین ژیانی خۆشمان ڕزگار کەین بۆ نمونە کاتێک مار پێوەمانەیە ئەتوانین فریاگوزارێکی سەرەتایی بۆ خۆمان بکەین لەو کاتەیە جا ڕێکخراوی تەندروستی جیهانی ئاماژەی بەوەیاوە کە ساڵانە یەک ملیۆن و نیو یەک ملیۆن و نیو کەس بە نەزانین لە فریاگوزاری سەرەتاییە گیان لەدەستێن بەڕاستی ڕێژەیەکی زۆرە یانی هەر تاکێکی کۆمەڵگا بتوانێت هەنێت ڕێنمایی و هەنێ فریاگوزاری سەرەتایی هەیە بیزانێت ئەم ڕێژەیە زۆر زۆر کەمە بێتەوە و ڕێژەی گیان لەدەستدان زۆر کەمە بێتەوە و گرنگترین حاڵەتەکان کە فریاگوزاری سەرەتایی بۆ ئەنجامەدرێت و پێویستە هەر کات هەر کەسێک لە ئێمە لەم حاڵەتانەیە خۆی بۆ ئامادە بکات بۆ نمونە ڕووداوێکی هاتوچۆی لەناکاو یاخود وەستانێکی دڵ وەستانێکی دڵ و خنکان یاخود دایکێکە منداڵەکەی مورویەکی لە بەردەما دانرا و لەپڕ ئەپەڕێتە قوڕگی چۆن ئەم دایکە بتوانێت مناڵەکەی ڕزگار کا جا ئەمڕۆ بە ورد و درشتی لەسەر ئەو بابەتانە ئەڕۆین. جا ڕاسان باشە تۆ قەت شتێکت لێ بەسەر هاتووە لەو جۆرە پێویستێ بە فریاگوزاری سەرەتای وە یاخود بڵێین کەسێکەو بینیوە کە فریاگوزاری سەرەتایی پێویست بووبێ؟ وەڵایی من خۆم لە خوا بەزیابێ پێویستم نەبووە بەڵام بە دڵنیایەوە مناڵ تووشی ئەبێت ڕاستە. چونکە مناڵ زۆر شت هەیە لە بەردەمیا دائەنرێت کە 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 ئەو شتانە ئەتوانرێ ئاسان بخرێتە قوڕگی مناڵەکە و لەوانەیە بپەڕێتە قوڕگی مناڵەکەی و خۆشمان ئەومان لێ بەسەر هاتووە یاخوا دوور بێ لە هەموو کەس کەس ئەوە نەبینێت چونکە بەڕاستی ڕاستە. مناڵی خۆ بێ و کەسی خۆ بێ لەو کاتە زۆر زۆر ئەشڵەژەی و ئێمە ئەمڕۆ ئاگادارتان ئەکەینەوە و ڕێنماییتان ئەکەین کە نەشڵەژێن و چۆن بتوانن گیانی مناڵەکە و بپارێزی لە مەترسی و لە. کۆچکردن لە داهاتووە. جا خۆشەویستان گرنگی ئەم شتانە لە کاتێکا دەرەکەوێت کە پێویستمان پێ بێ، بە نموونە ئێمە ئاسایی خۆمان لە تەمەنی مناڵیدا کاتێک کە بۆ نموونە شارەزاییەکی وامان نەبووە لە فریاگوزاری سەرەتایی و ئەوانەیە ئەکرێت شتێکی وا ڕوویابێ کە وامان لێ بکا هەوڵی فێربوونی بەین جا بە نموونە ڕاستە من باسی چیرۆکێکی خۆم بکەم من کاتی خۆی زۆر زۆر حەزم لە دوگۆڵی بوو زۆر دوگۆڵیم ئەکرد هەندێک کات حاڵەتێک ڕوویاوە کە بۆ نموونە پێویستی کردووە کە هاوکاری کەسێک کەم بەڵام بە بۆنەی نەزانینەوە نەمتوانیوە ئەوەی کە لەسەر شانم واجبە بیکەم لە بەرامبەرا کەسانی تر کە شارەزا بوون هاوکاری ئەو کەسانەیان کردووە جا بەڕاستی کاتێک کە شتێکی وا بینین ئەو هەستی فێربوونە، ئەو هەستی فێربوونە وامان لێکا کە فێری ئەم شتە ببین و ئێمەش هاوشێوەی کەسانی تر گیانی خەڵک ڕزگار بکەین. هەر زۆر زۆر کەسانی کۆمەڵگامان هەیە بەدەست نەخۆشییەکی بەدەست نەخۆشییەکی تایبەتەوە ناڵێنن، بۆ نموونە ئەو کەسانەی کە فێیان هەیە یاخود گەشکەیان لەگەڵایە، هەر یەک لە ئەندامەکانی خێزانەکەی هەنێ فریاگوزاری سەرەتایی هەیە بێ تایبەت بەم کەسە بیزانێت، چونکە ئەم کەسە کە کاتێ گەشکە و فێ لێی ئەیات لەوانەیە زمانی هەڵگەڕێنێتەوە و بەڕاستی هەڵگەڕێنەوەی زمانیش لەوانەیە بێتە هۆی هۆکارێک بۆ مردنی کەسەکە لە لەو کاتەیا و لە هەمان کاتا ئەو کەسانی کە ئەبورێنەوە ئەبێ کەسانی چواردەوریان ئاگایان لێبێ نەکەون بە شتێکا و سەریان بە شتێ بکەوێت خوا نەخواستە سەریان بشکێ ئەو کاتە لەگەڵ بورانەوەیەکا زیانێکی کەشیان پێ ئەگەیەنێت لە هەمان کاتا. جا زۆر کات ڕاستان کێشە لە بورانەوەکە نییە کێشەکە لەوەیە کە هەندێک کات ئەو کەسەی کە ئەبورێتەوە بە جۆرێک لە جۆرەکان خوا نەخواستە سەری بەر شتێکی بەهێز ڕاستە. ئەکەوێ تووشی جۆرێک لە خوێن بەربوون ئەبێت لەوانەیە یاخود خوێنبەربوونی ناوەکی تووش بکا. بێگومان هەندێک کات تووشی لەبیرچوونەوەیەکی کاتیش ئەبن بزە. ئەگەر بێت و ئەو شتەی کە بەری ئەکەوێ زۆر زۆر ڕەق بێت و زیانێکی گەورە بە سەری بگەیەنێت. ڕاستە. جا بێجگە لەوەش وەک پێشتریش ئاماژەمان پێیا هەندێک کات ئەتوانین خۆمان ببین بە پزیشکێک بۆ خۆمان بە نموونە لە کاتی پێوەدانی مارە ڕاستە. کاتێک کەسێک لە شوێنێکی ڕێ دوورە یاخود لە شوێنێکی دەرەوەی شارە لە شوێنێکی دوورە کە بنکە تەندروستیەکان نزیک نین و لێی بە ئاسانی بەردەست نابن ئەکرێت لە کاتی هەر ئەگەرێک هەر حاڵەتێکی نەخوازراوە خۆی ببێت بە پزیشکێک بۆ خۆی و دووبارە ژیان بۆ خۆی بگەڕێنێتەوە. ڕاستە جا وەک ئاماژەم پێیا ئەو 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 کەسانەی کە گەشکە و فێیان هەیە، بۆ نموونە ئەو کەسانەی کە لە کاتێکا گەشکە لێیانەیە چواردەوری زۆر گرنگە ئاگاداری ئەوە بن چونکە لەو کاتانەیە دانیان جووتەکەن و زۆر زۆر زەختەکەن و هێزێکی زۆر زۆر لە خۆیان ئەکەن لەوانەیە زمانیان هەڵگەڕێنەوە بۆیە زۆر زۆر گرنگە بۆ ئەندامەکانی هاو ئەندامەکانی خێزانەکەی ئاگاداری ئەوە بن لەو کاتەیا بتوانن دەمیان بکەنەوە و ڕێگری بکەن لەوەی کە زمانی هەڵگەڕێنەوە و لە هەمان کاتیشا بیخەنە لای ڕاست یاخود لای چەپ و هەر شتێک کە لە دەوروبەرێتی ئەگەری هەیە زیان بەم کەسە بگەیەنێت ئەبێ لێی دوور بخرێتەوە هەر شتێکی بۆ نموونە چوزان بکەوێ بە مێزێکا تەپڵەکێکا خوانەخواستە چەقۆیەکا شتەکە پێویستەکا چواردەوری پاک بکرێتەوە بۆی دوور بێت لە هەر زیانێک کە جگە لە گەشکەکەی خۆی زیانی پێ ئەگەیەنێت. جا خۆشەویستان ئەم داتایانەی کە ئێمە کەمێک پێش ئێستا باسمان کرد ئەو ڕێژەی گیان لەدەستدانی کە ساڵانە نزیکەی ملیۆنێک و 500 هەزار کەس بە بۆنەی نەزانینی فریاگوزاری سەرەتایی و گیان لەدەست دەدەن ئەمە بەشێکی زۆر یەگەڕێتەوە بۆ هەندێک ڕووداوی ئاسایی کە ڕۆژانە ئەیان بینین بە نمونە هەندێک کات با بڵێین گیرانی هەناسەیە، هەندێک کات با بڵێین برینێکی بچووکە، هەندێک کات دەکرێت خوێنبەربوون بێ. هەر ئەم ڕووداوانەی کە ڕوو ئەدەن، بۆ نموونە ڕووداوێکی هاتووچۆ کە کەسێک نەبێ فریاگوزاری سەرەتایی بۆ ئەو کەسەی کە تووشی ڕووداوەکە بووە بکات، ئەکرێ بێتە هۆی گیانلەدەستدانی کەسەکە. بۆیە بێگومان شارەزابوون لەم شتانەیە زۆر گرنگە ڕاسان. جا ئەکرێ بۆ نموونە خوا نەخواستە ئێمەش ڕۆژێک لە ڕۆژان پێویستمان پێ بێ لە کاتێکا بۆ نموونە لە دەرەوەین لە شوێنێکی گشتیا ئەژین بۆیە دڵنیام لەوەی کە ئەگەر هاوڵاتیان شارەزاییان لەم فریاگوزاری سەرەتاییە هەبێت ئەکرێت ڕێژەی ئەو مردنە بە تەواوی کەم ببێتەوە نزیک بێتەوە لە سفریش. ئامانجی ئەمڕۆ ئێمەش ئەوەیە کە بتوانین ڕێژەی ئەم مردنە کەم کەینەوە لە هاوڵاتیانمانا جا وەکو باست کرد ئەلەن بۆ نمونە ئەو یاریزانانەی کە یاری بالە یاخود باسکە ئەنجامەیەن زۆر جار لەو کاتانەی کە هێزێکی زۆر زۆر ئەنجامەیەن ئەگەر بۆ نمونە تۆ لەپڕ بکەوێ یاخود پاڵی پێوە بنرێ یاخود شتێک بێ لەوانەیە زمان هەڵگەڕێنێتەوە ئەمە یەکێکە لە چالاکیەکانی کە زۆرێک لە یاریزانانە لە ژیانی ڕۆژانە ئەنجامی ئەیەن لەوانەیە زۆر ڕووبەڕووی ببنەوە ئەگەر کەسانی چواردەوری و دەوروبەری نەزانن چۆن فریاگوزاری سەرەتایی بۆ ئەنجام بدەن لەوانەیە بێتە هۆکاری مردنی ئەم کەسە ئەمڕۆ ئامانجمان ئەوەیە ڕێژەی مردن کەم کەینەوە، ئامانجمان ئەوەیە هەر تاکێکی کۆمەڵگا فێری فریاگوزاری سەرەتایی بکەین بۆی ژیانی دەوروبەر و ژیانی ئەندامەکانی خێزانی بپارێزێت و بە ورد و درشتی لەسەر ئەم بابەتە ئەڕۆین پاش وچانێکی کورت و ئەگەڕێینەوە بۆ لاتان. خۆشەویستان دووبارە سڵاوتان لێبێ و ئەگەڕێینەوە لاتان، تەوەری ئەمڕۆمان لەسەر فریاگوزاری سەرەتاییە بۆ فێربوون و بۆ شارەزابوون لە فریاگوزاری سەرەتایی و وەرگرتنی ڕێنمایی دروست لەسەر ئەم بابەتە میوانداری پسپۆڕێکی ئەم بوارە ئەکەین ئەویش دکتۆر ڕۆکان عەبدوڵا پسپۆڕی نەخۆشیەکانی فریاکەوتن و خزمەتگوزاریە خێراکان. دکتۆر گیان فەرموو. دکتۆر گیان فەرموو. زۆر بەخێر بێی دکتۆر گیان. سڵاوتان لێ بێ. تەندروستی باشە کاتتان شکور. باش. بەخێر بێ یاخوا. باش. ئێوە باشن سپاس. شکور. سڵاو. فەرموون سڵاو لێ بەخێر بێ. بێن یاخوا. باش. زۆر زۆر دڵخۆشین کە یاخوا لەگەڵتان. بەخێر بێن. ئێوەی یاخوا. دکتۆر گیان زۆر با سپاس. یەکسەر لەوەوە دەست پێ بکەم. بەڵێ. حاڵەتێکمان هەیە ئەم نەخۆشەمان هەیە کە تووشی لەپڕ ڕاوەستانی دڵ بووە. بەڵێ. ئێمە پێویستەکات چ فریاگوزارییەکی سەرەتایی بۆ بکەین و پێش هەموو شتێ چۆن بزانین ئەم کەسە دڵی دڵی ڕاوەستاوە؟ بەڵێ زۆر باشە سپاس بۆ میوانداریتان سپاس. ڕێز و سڵاوم هەیە بۆ خۆتان و بۆ بینەرانی خۆشەویست بەڕێزی. ئەم بابەتە تابان ڕۆژانە هەمانە بابەتی وا حاڵەتی وا دووبارە ئەبێتەوە بەڕاستی هەندێک کەس دوورن لە خەستەخانە بەڵێ. یانی ناگاتە خەستەخانە بە نزیکی بۆیە وا باشترە لەو شوێنەی کە ڕووداوەکەی بەسەریەت هەندێک فریاگوزاری بۆ بکرێ ڕاستە. کەوە تەئسیرەکە لە تەندروستی کەسەکە کە دوایی چی ڕووبات باشە بەرزمە کەسێکی وا کە لەپڕ ئەبورێتەوە لە هۆش خۆی ئەچێت و دڵی ئەوەستێ با بڵین ئێمە وەکو فریاگوزاری سەتایی شتێکێ لەسەری ئەڕۆین پێڵێن DRSABC پیتی یەکەم کە پیتی D ئەگرێتەوە یەکەم شت ماس واتە danger باشە واتە مەترسی ینی شوێنێک مەترسی لەسەر بێ ناتوانانی ئیش بکەی ڕاستە لەوانەیە ئەم کابرا لە ناوەڕاستی جادەیەکا وای لێ هاتبێ بەس تۆ ناتوانانی لەو کاتە ئیشی بۆ بکەی ئەبێ بیگۆزیتەوە شوێنێکی سەلامەت ئەنجا خڵاتەکانی تر دەست پێ ئەکەین باشە R ەکە چیە R response ە واتە بزانم ئەم نەخۆشە جوابانەوەی هەیە وانە بزانم زیندووە یان نا بۆ ئەو مەبەستە یەکەم شت بانگی ئەکەین بە دەنگێکی بەرز کە ئەوەنە گوێی لێ بێت شەرت نییە ناوی بزانی بە کاکە گوێت لێمە چاو بکەرەوە بە شتێکی ئاوا بۆی بزانم جواب ئەیاتەوە یاخود نا ئەمە چیکی response ە باشە وەڵامدانەوەیە ئێستا کە چیە send for help واتە تۆ بە تەنیا هیچت پێ ناکرێ داوای یارمەتی ئەکەیت لە هەمان شوێنە هاوارەکەی لەو کەسانی دەوروبەرێ کەوا بێن بە یارمەتیتەوە چونکە دواتر ئەوانیش هەرێکە و ئیشێک ئەگرنە دەست ڕاست. باشە هەنگاوی دواتر A ئەگرێتەوە A واتە airway واتە ڕێڕەوی هەوا بەڵێ. ئەوەی کە لە ماوەیەکی کورتە لە ماوەیەکی کەمە نەخۆش ئەکوژێ با بڵێین ڕێڕەوی هەوایە بەڕاستی ئەگەر بگیرێ گیرانی ڕێڕەوی بەڵێ گیرانی بەڵێ ڕێڕەوی هەوا. ئەگەر ڕێڕەوی هەوا بگیرێ لەم کەیسەیە کە بوراوەتەوە هۆشی لای خۆی نییە بەڵێ. ئەگەری زۆر زۆرە کەوا ڕێڕەوی هەوای بگیرێ. باشە. ئیتر بە هەر شتێک بێت، ئایا ڕشاوەتەوە، ئایا secretion ی خۆیەتی، ئایا زمانی خۆیەتی ئەیگرێ، بەم شێوازە ئێمە ئەبێ airway بکەینەوە. باشە. بۆ ئەو هەیە دوو حەرەکەمان هەیە بۆ کردنەوەی airway. باشە یەکێکیان لە تەنیشتی نەخۆشەکەوە ئەبین. بەڵێ. بەم شێوازە چەناگەی و بەرەو سەرەوە، باشە. ناوچەوانی بەرەو خوارەوە بەم شێوازە. باش. ملی ڕێکەکەینەوە. ئەمە وا ئەکا ڕێڕەوی هەوای ڕێک بێتەوە و بکرێتەوە. تەواو ڕێڕەوی باشە. هەناسەی بکرێتەوە. بەڵێ. شێوازی دووەم لە باشە پشتی دکتۆر پێش نەخۆشەکەوە ئەوەی ئەکرێ. کە بچینە سەر شێوازی دووەم ئێمە چۆن بزانین عەفو دکتۆر لەبەر کامێرا ئەگەر ئا بیتەوە گیان ئێرە ویستم ئەوەی ببورە تر بکەم. ئێمە چۆن بزانین کە ئەم کەسە ئایا هەوا وەرناگرێ ئایا چاودێری چ شوێنێکی ئەکەین هەر بە دەست لێدان لە لوتیەوە یاخود ڕێگەی تر هەیە کە ئا ئێستا بتوانین باسی پێی ئەوە ئەکەین بزانین؟ کە چۆن چێکی هەناسەدانی ئەکەی بەڵێ. نەخۆشەکە باشە ئەمە بۆ مەسەلەی airway ڕێگایەکی تریشمان بەڵێ هەیە لە بەڵێ. پشتەوە سەری ئەکەیتەوە بەڵێ. ئێستا بزانم ئایا نەخۆشەکەم هەناسە ئەیا یان نا و باشە دڵی لێ ئەیا یان دڵی لێ نا ئەیا ئەم خود دوو شتە گرنگە بۆ نان ئێمە چۆن بزانین باشە دکتۆر؟ بە چی ئەزانین لە لای تەنیشتی نەخۆشەکەوە بەم شێوازە باشە. ڕوومەتم نزیکەکەمەوە لە دەمی نەخۆشەکە باشە. و سەیری سنگێکم بەم شێوازە باشە سەیری سنگێکم بزانم ئەجوڵێت و هەوای دەمی نەخۆشەکە یا لە ڕوومەتم هەستی پێ ئەکەم باشە. ئەمە ئەزانم هەناسەی هەیە یاخود نییە لە هەمان کاتە بۆی کاتم زۆر لێ نەڕوا بەم دوو پەنجەی دەستم ئەتوانم لە لای ملی نەخۆشەکە بزانم لێدانی باشە دڵی هەیە یان نا بەم شێوازە بەم شێوازە یعنی بەڵێ ئەمە هەمووی دە سانی پێچێ بەڵێ بەڵێ لە دە سانیە ئەبێ بزانم ئەمە هەناسە ئەیات دڵی لێ ئەیا یان نا باش ئەمە ئیشەکەیە وا وا هەناسەی یا و دڵیشی لێیە باش بەڵام هێشتا بوراوەتەوە ئێمە بێ چی بۆ بکەین لەم حاڵتەیا؟ بەڵێ ئەگەر هەناسە بات و دڵی لێ بات ئەم نەخۆشە یانی ئەم نەخۆشەمان زینووە باشە دڵی نەوەستاوە بەڵێ هەناسەشی نەوەستاوە دەست ئەکەم بە ئیشەکانی تر باشە بوراوەتەوانێ okay ئیخەمە شوێنێکی سەلامەتەوە ئەگەر جلەکانی تەڕ بێ یان سەرمای بێ دایەپۆشم قاچی بانگی بەرز دەکەمەوانێ ئەمبوڵانسەکەی بانگی ئەمبوڵانسەکەم یانی باشە ئێستا هیچی ناوێ بۆی بکەم زۆر ڕاستە وەکو فریاگوزاری سەرەتایی. ئەی ئەگەر دڵی وەستا بێت و هەناسەشی نەمابێ؟ لێرە دوو سیناریۆمان هەیە بەڕاستی هەمانە دڵی وەستاوە ئین دڵی وەستاوە هەناسەشی وەستاوە باشە هەردووکی پێوتە cardiopulmonary arrest بەڵێ. باشە لەو کاتەیا پێویستە چی بکەین دەستکەین واتە بە دڵ و شێلانی سنگ سییەکانی بەیەکەوە وەستاوە. بەڵێ شێلانی سنگ لە هەمان کاتا پێدانی هەناسە باشە. باشە ئێمە هەندێک سیناریۆی ترمان هەیە مەسەلەن دڵی لێ ئەیا زیندووە بەڵام هەناسەی وەستاوە باش. بەس هەناسەی نییە لەو کاتە شێلانی سنگ ناکەم تەنها هەناسەی تەنها ئێمە نەخۆشەکە هەناسەی بەڵێ جوان. بەڵێ. باشە بەڵام ئەگەر هەردووکی وەستا دەستەکەم بە CPR بابەتی کردنی CPR بابەتێکی زۆر گرنگ و زۆر زۆر ئیسفادەی ئەبێ بۆ نەخۆش بەڕاستی کە زووترین کات دەست پێ بکرێ نەک نەخۆشێک نیو سەعات بێتە خەستەخانە بەبێ هیچ شتێک ئەمە. ئیسفادەی نامێنێ دوایی. دکتۆر دیاریکردنی ئەوەی کە کەسەکە هەناسە ئەیات و دڵی لێ ئەیا چەند چرکەیەکی کەمی پێویستە بەتەئکید دە چرکە. دوای دە چرکەی پێویستە و ئەبێ یەکسەر بڕیار بین ئەبێ لەسەر قەرار ئەوەی بەیت کە ئەرە وەڵا. ئایا شێلانی بۆ بکەین یاخود یا هەناسەی بەس بێنین هەناسەی بەمێ بەڵێ. بەڵێ ئەگەر بەس هەناسەی وەستابوو بەم شێوازە بەڵێ. airway مان کردەوانێ لوتی نەخۆشەکە ئەگرم دەمی ئەکەمەوە بە ڕێگەی باشە. دەم بۆ دەمەوە هەناسەی پێ ئەیەم. زۆر چاکە. هەناسەی قوڵ هەڵەمژوو ئەیەم بە نەخۆشەکە. بەڵێ. باشە. دکتۆر ئەی ئەگەر دکتۆر لەو حاڵەتی تر کە با بڵێین ببورە ڕاستان نا قسەکەشم گیان. پێ بڕیت ئەگەر بڵێین چێکمان کردووە کە دڵی وەستابێ بەڵێ. CPR ی چۆن بۆ کەین؟ ئا مەسەلەی شێلان. CPR وەکو وتم مەسەلەیەکی گرنگە ئەمێ هەموو کەسێک بە باشی بیزانێ بەڵێ. چونکە ئەوەی ئەیکەی CPR هیلاکییە. بەڵێ. وەکو ئەیکەی ئەیکەی شتێکی ڕێک و باشی بۆ بکە بۆی نەخۆشەکە ئیسفادەی لێ بکا. ڕاستە. CPR هەر ئەوە نییە دەست دابنێیت و دەست بجوڵێنی ئەوە باشە. ئیسفادەی نابێ. یەکەم CPR ئەبێ لە شوێنێکی شێوازەکەیمان بە کرداری پێ بڵێیت ئا. چۆن شێوازی دەستگرتنمان جۆنە پێش هەموو تەواو شتێک. بەسەر چاو. چاو خۆش بێ. یەکەم شت CPR ئەبێ لەسەر شوێنێکی ڕەق بێ. باشە. وەکو ئەمەی کە لێرەیە لەسەر کاشی بێ لەسەر عەرز بێ باشترین شوێنە. بەڵێ. باشە شوێنەکەی نەرم بێ نابێ ئیسفادەی نابێ. دووەم شت CPR ئەبێ نەخۆشەکە لەسەر پشت پاڵکەوتبێ تەخت بەو شێوازە. سێیەم شت نەخۆشەکە گەر لە عەرزا بوو ئەچمە سەر ئەژنۆ لە تەنیشتیەوە بەو باشە. شێوازە باشە. دانانی دەستم من دەستم بەم شێوەیە دانم لە ناوەڕاستی کۆڵەی سنگە. بەڵێ. ئەمە ئێسقانی کۆڵەی سنگە لێرە دایانێم. ناوەڕاست. باشە بەم ڕەقایی دەست. بەڵێ. بە پەنجەکان نابێ. بە لەپی دەست نابێ ئەبێ بەم ڕەقایی دەست دانێم باشە دەسەکەی تر بە لە بینی پەنجەکانمان قفڵەکەم وازحە باشە ئەم قۆڵم ئەبێ ڕێک بێت ئەبێ ئاو مسەیتەر بم بەسەریا بە گۆشەی 90 ئاوا بەم شێوەیە ستونی بێ لەسەری ڕاست CPR لە دوورەوە ناکرێ ئاوا قوتی نابێ ڕاست ئەبێ ئاوا مسەیتەر بم بەسەریا بەم شێوازە باشە ئەمە شێوازی باشە دکتۆر دەستگرتنەکەیەتی زۆر خەڵک ئەڵێن ئەگەر زۆر هێزی لێ بکەین لەوانەیە پەراسوی پشکێ بەڵێ ئایا ڕاستە ئەمە پەرا ئەکرێ پەراسوی پشکێ؟ ڕاستە هێزەکەمان چەندێکە ئێمە ئەڵێن پێنج بۆ شەش سانتیمەتر سنگی ئەم نەخۆشە بێ قوڵ بێ بەڵێ یانی کە زەختی لێکەی پێنج شەش سانتیم بچێ بە ناوە باشە وازیش لێ بێنم پێنج شەش سانتیمەکە بێتەوە دەرەوە هەموو جارێک بێ ئەوەی دەست هەڵبگرم یانی ئاوا دەست هەڵناگرم یەک جار کە دەستم دانا بەم شێوازە بەس دەست شلەکەم. جوان. باشە چەند جار ئەم جوڵەیە دووبارە چەند جار بیکەین سی بە دووی پێڵێن ئێمە بەڵێ سی جار ئەمە ئەکەم دوو جار هەناسە ئێم بە نەخۆشەکە بەڵێ سی جار ئەمە ئەکەم دوو جار هەناسە ئێم بە نەخۆشەکە بەڵێ وەی لەم کاتەیە کە تۆ داوای هاوکاریت کرد یەکێ بە هەناتەوە بەڵێ بەڵێ تۆ خەریکی ئەمەیان نەبی یەکێکی تر خەریکی هەناسەکە بێ ڕاست ئەوە ئیشەکە ئاوایە لەو بۆیە ئەڵێن کاتەیە داوای یارمەتی بەڵێ بکە ڕاست بەڵێ سی بە دوو سی بە دوو سی بە دوو هەتاوەکو پێنج cycle پێنج جار سی بە دوو ئەکەین پێوترێ cycle ێک دوو دەقە ئەخایەنێ تەقریبەن ئەو کاتە چیەکەم دووبارە چێکیەکەمەوە بەڵێ بزانم دوای ئەم دوو دەقەی ئەم شتانەمان بۆ کردووە نەخۆشەکەم لێدانی دڵی باشە گەڕاوەتەوە یاخود نا بەڵێ نەگەڕابەوە دیسان هەمان شت بەردەوامە بم هەمان پرۆسە هەمان دووبارە پرۆسە ئەکەین بەردەوامە بم تا چەند جار ئەتوانین ئەم شتە دووبارە ئەمە بکەینەوە تۆ ئەبێ بەردەوام بی بەڕاستی هەتا ئەو کاتەی جەماعەتی ئیسعاف ئەگەن بەڵێ چونکە ئەمە تۆ نازانی ئایا بە دە دەقە پێنج دەقە چارەکێکی تر یەتەوە time یا لەوانەیە هەر نەخۆشەکە نەگەڕێتەوە نەگەڕێتەوە چونکە کۆمەڵە شتی تر هەیە ئەکرێ ئیتر وەکو لە first aid دەرەچێ بەڵێ جەماعەتی ئیسعافیان ئەوان شتیان پێیە و فەحسی بۆ ئەکەن و ئەوانە ئیشی ئەوانە ئیتر ڕاستە کەواتە واتە کردنی دکتۆر CPR عەفوم کە گیان شێوازی دەستگرتنەکەی موهیمە بەڵێ سی بە دوو ئەبێ بیکەی لە دەقەیەکا سە بۆ 120 جار ئەبێ بیکەیت ئا یانی نابێ خاو بیکەی بە ئیسراحەت ئاوا بەو شێوازە و نابێ ئەونە سەریع بیکەی کە نەیەڵی نەخۆشەکە خوێنی بگەڕێتەوە ستاندارد وایە سە بۆ 120 لە بۆ دەقەیەکا 120 جار بەڵێ ئەو پێوترێ باشە high quality CPR. حاڵەتی وامان هەیە دکتۆر کە لە کاتی CPR ەکە بە زەختێکی زۆر بۆی کرابێ پەراسوی شکابێ بەڵێ بەڵێ لەم هەمانە حاڵەتەیا چی بۆ ئەکرێ؟ بەتاکید هەمانە بە تایبەتی ئەو کەسانەی کە زەعیفن یان بەتەمەنن بەڕاستی کە وای لێکەی ها قرچەی لەژێر دەستا پەراسوی ئەشکێ بەڵام ڕاست چییە شکانی پەراسوەکە وا ناکات و واز لە CPR ەکە بێنی شکانی کاتە بەردەوام پەراسوەکە بین هەر حاڵەت بەردەوامە هەیە بین چونکە کابرا ئەگەر دڵی گەڕایەوە ئیشەڵا و وەزعی باش بووە پەراسوەکەی چییە چاکەکرێتەوە باشە ئەوەیە دکتۆر مەوزوعەکە. ئەگەر ئێستا وا دامان نا CPR مان بۆ ئەم نەخۆشە کردووە و لەوانەیە پەراسوی پشکێ لە ژێر دەستمانە گوێمان لە قرچەکە ئەبێ وایە. هەر بەردەوام بین لەسەری؟ بەڵێ هەر بەردەوام بە بین ڕەنگە هەمان تۆزێک قوتی خۆی بە هەر هەمان ڕەنگە تۆزێک هێزی قوتم خۆی؟ کەم کەمەوە یا دەستم بێنمە ئەم لاترەوە. ئەتوانی بە کرداری بۆمان دووبارە کەیتەوە کە بۆ نموونە ئێستا ئێمە بەم شێوازە ئەیکەین قرچەیەکی لێوەیەت هەر بەردەوامی لەگەڵا بووی بۆ بینەر ڕوون بێ نەخۆشی لەلایان. وامان زۆرە یانی سەرەڕای هەموو شتێک کە ئەیکەین لە دوای CPR کە تەواو بین سەیرەکەی ئەمانی سوور بۆتەوە ڕاستە. پەراسوی شکاوە بەڵام وەکو وتم ئەوە وا ناکات تۆ واز لە CPR ەکە بێنی بەڵێ بەڵێ. priority بۆ CPR ەکەیە بۆ دڵەکەیە بەڵێ. باشە ئێستا من باشە. CPR ەکەم بۆ ئەم نەخۆشە بەڵێ. باشە دوای مودەتێک کە ئەیکەم سەیرەکەم قرچەیە لێرەیە هەستەکەم باشە. پەراسۆکەم شکاوە زۆر ئاسایە یەک تۆز دەست مێنمە ئەم لاوە یانی قوتەکەم لەسەر شوێنی واتە شکاوەکە ئەتوانم جوان لابەرم. شێوازی دەستگرتنت ئەگۆڕیت بەڵام دەستم هەر لەسەر بەم شێوەیە کردارەکە گرتووە ناوەستیت. دەستم هەر ئاوا گرتووە هەر بە هەمان قوتەیکەم بەڵام بەڵێ. تۆزێک ڕەنگە دەستم بێنم شوێنەکەی بەڵێ ئەجوڵێنی سانتیم دکتۆر دوو شوێنەکەی سانتیم ئەجوڵێنی. بەم لاوە. ئەگەر بڵێین بۆ نموونە 20 دەقە من لەمە بەردەوامم هەر بەردەوامم تا کەسەکە هۆشی یەتەوە تاوەکو ئەمبوڵانس بە ئاگادارەوەیە دواتە من نەوەستم هەتاوەکو ئەوەنەی لە تواناما هەیە گیانی ئەمە ڕزگار بکەم بەتەکید وایە؟ بەتەکید. ئەگەر بۆ نمونە یەکێکی تر هیلاک بوو یەکێکی تر بانگ کەین بۆ ئەوەی هێزەکەی بگۆڕێ ئەو قوت و هێزی زیاتری پێ بێ خۆی وایە؟ مەوزوعی کاتی وەستاندنی CPR تۆزێک ئاڵۆزە بەڕاستی. بەڵێ. time ێکی دیاریکراو نییە کاتێکی دیاریکراو بڵێ کاکە دوای دە دەقە وازی لێ بێنە شتی وا نییە. بەڵێ. CPR بە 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 تاقەت ناکرێ بڵێی تاقەتم نییە. ئەبێ ئەوەنە بەردەوام بی لەگەڵ یا ئەم کابرایە هەتا شەکەت و ماندوو ئەبی. نەک بڵێی وەڵا دوای دە دەقە بڵێی تاقەتم نییە و جلەکانم پیس بوو عارەقم کرد نازانم ئەو شتانە نییە. نابێ گوێ بەوانە بەیت. ئەبێ تا شەکەت ئەبی تا توانات یا یارمەتی بەی. بەو شێوازە. باشە دکتۆر باسی حاڵەتێکمان کرد حاڵەتی زمان هەڵگەڕانەوە بەتایبەتی ئەمە خۆتەزانی لە وەرزشوانانا زۆر بەڵێ بۆیە بابەتێکی باوە. لەو حاڵەتەیا چی بکرێ ئەگەر بکرێ ئەوەشمان پیشان بەی چونکە پێم وایە کە لەو کاتەیا زۆر گرنگە ئەو کەسانی لەگەڵیان بیزانن بیزانن ڕاستە. تاوەکو گیانی ڕزگار بکەن. ڕاستە. کەسانێک کە گەشکە و فێشیان هەیە لەوانەیە کە کاتێک گەشکە لێیان هەیە زمانیان هەڵگەڕێتەوە ڕاستە. بۆیە زۆر پێویستە بزانین هاوڵاتیان چۆن بتوانن ڕێگری بکەن لەوەی زمانیان هەڵگەڕێنەوە بۆی دوور بن لە گیان لەدەستدان. بە تاکید. مەسەلەی هەڵگەڕانەوەی زمان تۆزێک ئەو بابەتە بە شێوەیەکی تر بڵاو بۆتەوە. یانی زمان هینێک نییە بڵێ لوولە بێ لە ناو دەما و بەڵێ. ئەی زمانی ئێمە بۆ قوتی ناین. بەس چی ئەو کەسانەی کە بە هەر هۆکارێک بە هۆی زەبرێکەوە هۆشی لە دەست ئەیات بۆ ماوەی چەند چرکەیەکە چەند دەقەیەکە زمانش ماسولکەیە ئەم ماسولکەیە شل ئەبێتەوانێ واکا ڕێڕەوی هەناسەی بگرێ باشە ئەو کەسەی کە لە یاریگایە تووشە بوون عادەتەن شەقێکی بەرەکەوێ سەری ئەیا بە عەزا لە هۆش خۆی ئەچێ ڕاستە ئەو کەسە وای لێ تووشی ئەوا بێ زمانی شل ئەبێتەوە ڕەنگە ڕێڕەوی هەوای بگرێ هەموو ئەوەی کە پێویستە بۆی بکەی چییە نەخۆشەکە پاڵ کەوتووە بەم شێوازی باسمان کرد بەم ڕێگایە بتوانم ڕێڕەوی هەناسەی ڕێکەمەوە باش تەنها چەناگەی بەرزەکەینەوە ناوچەوان یەکرین بەرەو پشتەوە بۆ شێوازە ئەمە وا ئەکا ئەو ماسولکەی زمانەی بێتەوە سەرەوە بۆی ڕێڕەوی هەوای بکرێتەوە. ڕووی ناسوڕێنی بەلای ڕاست و چەپا؟ ئەگەر هۆشی هاتەوە دوایی با. باشە. ئەگەر هۆشی هاتەوە ئەیخەنە سەر recovery position. بەڵێ. بەڵام سەرەتا کە هەناسەی نەماوە بەو شێوازە ئەیکەینەوە تا هەناسەی ئەگەڕێتەوە. دەست خۆش. دکتۆر زۆر جار ئەو کەسانەی کە گەشکە لێیان هەیە دانیان هێزێکی زۆر ئەکەن و دانیان ئاوا جیڕ ئەکەنەوە. ڕاستە. بۆیە کەسانی دەوروبەریان هەوڵەیەن پەڕۆیەک بخەنە ناو دەمیانەوە یاخود چوزام شتێ بکەنە دەمیانەوە بۆی ڕێگری بکەن لەم دان جیڕکردنەوەیان ئایا ئەمە ناکرێ ببێتە هۆی خنکانی کەسەکە؟ وەکو خنکان نا بەڵام ینی کەسێ دەستی خۆی خستۆتە بەردەمی و گازی لێگرت و ینی بریناری کردو بە ئەکرێ پەنجەی ئازێت بە تەئکید ئەرە وەڵای کە بۆی لەو کاتەی هەوڵ نەدرێ شتێکی ڕەق بخرێتە دەمی نەخۆشەوە یان دەست بخرێتە دەمیەوە بەڕاستی چونکە لەو کاتەی قوتێکی عەجیبی هەیە بەڵێ توانای قرتانیشی هەیە ڕاستە لەو کاتەیە پێویست ناکە ئەوانە بکرێت نەوەڵا هەر بخرێتە سەر لا نەخۆشەکە بۆیە گەر ڕشایەوە شتێ هاتە ناو دەمی نەیگرێ بێتە خوارەوە ڕاستە تا گەشکەکەی بەری ناشبێ ئاوی بینێ لەو بە هیچ کاتانە شێوەیەک. باشە دکتۆر وا دابنین ئەمە نەخۆشێکە گەشکە یاخود پەرکەم لێی یاوە بەڵێ. پێویستەکات چی بۆ بکەین وا با بزانین ئێستا مە لە حاڵەتەکەیەتی کە گەشکە لێی یاوە بەڵێ. ئاڕاستەی دەمی ڕووی خۆی پێویستەکات چی بەرامبەر بکەین؟ خۆی نەخۆش کە تووشی گەشکە ئەبێ بەڕاستی لە پێنج دەقەی یەکەما پێنج بەڵێ. دەقەی یەکەما تەنها کۆمەڵە شت هەیە بۆی ئەکەین هێشتا دەرمانی ناینێ ڕاستە. پێنج دەقەی یەکەم monitor یەکەم لەبەر یەکەم ئەو شتانەی لێ دوور خەمەوە کە زەرەری لێ ئەیا بەڵێ. بیخەمە شوێنێکی سەلامەتەوە باشە. و نەخۆشەکە بخەمە سەر توانم لا مەسەلەن بۆ ئەوی ئەو لای ڕاست یاخود لای چەپ تف و ئەو secretion ەی کە لە دەمیاتی بێتە دەرەوە بەڵێ. پێویست ناکا بە شەش کەسەوانێ مەسەلەن دەست و قاچی بگریت و بە زۆر دەمی بکەیتەوە بە دەست و ئەمانە یانی گەشکە بەڕاستی دەقەیەک دوو دەقە سێ دەقە بەری ئەیا ئەوە نییە بڵێی بەردەوام بەردەوامە بێ شتی بەڵێ وا نییە تەنها ئەوەیە نەیەڵی ئەزیەتی زیاتری بگات نەخۆشەکە بە شتێکی تر بەڵێ. بکەوێتە بکەوێت لە شوێنێکا مەسەلەن شوێنێکی تری بشکێ باشە. ئەیخەینە سەر لا ئێروەی ئەکەی نەوانێ ئەونەی بتوانین تاکو کەشەکە واتە بەری کەسەکە ئەیە. بە کامل ئەخەینە سەر لا و بەڵێ سەری بەڵێ بەرز بەڵێ ئەکەینەوە. دەمی ئەکەی نەوانێ گە ئەونەی کە بتوانین باشە. لەسەر لا بۆیە گەر ڕشانەوەیە secretion ی هەبێت چکوانێ گەشکە لێیانەیە ها تفیان ئەبێت ڕاستە secretion یان ئەبێت. کەفێک و یاخود ئا. جۆرە ئاوێکی بۆیە ئەوە سپی لە نەچێتەوە ناو دەمیانەوە قوڕگی یەتە و دەرەوە. بیخنکێنەوە بێ بە obstruction بەڵێ بەڵێ. بۆی دەریکاتەوە. زۆر ڕاستە. دەست خۆش دەست دکتۆر. خۆش بێت. باشە دکتۆر ئێستا ئەمانەوێ باسی نمونەیەکی تر بکەین. بەڵێ. گریمان ئەم بووکەڵەی دەستمان مناڵێکە مناڵێکە و شتێک پەڕیوەتە قوڕگی جا زۆر قوڕگی کات بەڵێ. دایکان کە تووشی ئەم حاڵەتە بن لە خەمخۆری و لە دڵسۆزی و خۆشەویستیان بۆ مناڵەکە بەڵێ. بیر لەوە ناکەنەوە کە چۆن چارەسەری زۆر بکەن ئەگەر ئاشڵەژێ. بکرێ ئەوەمان پێ بڵێی ئەگەر مناڵێک گریمان شتێک پەڕیبێتە قوڕگی و عاسی بووبێتایە چی بکەین بۆی زۆر باشە؟ باشە تابەن موشکیلەی مناڵ خۆتان ئەزانن لەو کاتەوەی کە دەست پێ ئەکا کەش دەست بەرێ بۆ شت شتە خاتە دەمی ئیتر خۆتە زانی مناڵ وایە هەموو شتێکە خاتە هەموو دەمی شتێ ئەوێ تایبەتی تاقی ئەگەر ئاگا بکاتەوە لێ بەڵێ. نەبێ بەڕاستی تووشی ئەو حاڵەتە بێت choking ی پێ ئەڵێن یانی شتێ لە قورگی گیر واتە بووە خنکان بەڵێ ئەمە ئەبێ لەو کاتەیا چارەسەر بکرێ لە ماڵەوە نەک مناڵەکە بە خنکاوی بێنی بۆ خەسەخانە ڕاست. دوای هەموو شتێک کاتەکە بەسەر چووبێ هیچی پێ ناکرێ بۆیە ئەبێ هەموو دایک و هەموو باوکێک ئەوانەی کە مناڵ بەخێوەکەن ئەوە بزانن بەڕاستی بەڵێ. لەو دەقەیا بێ ئەوەی بۆ بکرێ ئەگەر مناڵێکی وابێ یەک ساڵ کەمترە بەم شێوازە زانیمان شتێ لە قورگایەتی چۆن ئەزانی شتێ لە قورگایەتی عادەتەن هەناسەی گیرێ مناڵەکە شین ئەبێتەوە گریانی نامێنێ وازحە یانی شتێ قورگی گرتووە هیچ نە ئەڵێ قسە هەناسە ناکا با نە ئەڵێ مناڵەکە هەر دەنگی ئاوا بێتە بە دەرەوە دەمکراوی بەڵێ ئەمێنێتەوە ڕاستە دەنگی نایە هەناسەی نایە بەڵێ گریانی نایە یانی ئەکید شتێک گیراوە لە قورگیا ڕاستە چی لێ بکەین باشە مناڵێکی بەم شێوە لەسەر دەم بەم شێوازە خۆم بۆی دانیشم باشە ڕووی بەرەو خوارەوە بێت بەڵێ دەمی مناڵەکەم گرتووە بەم تو پەنجەیەم لە ژێر دەم یەکەمەوە باشە باشە ئا بەو شێوازە. بەم ڕقای دەستم ئەکێشم بە پشتی مناڵەکە پێنج جار. باش. باشە ئاڕاستەی دەستم بەرەو پێشەوە ئەبەم. بۆی ئەو شوێنەی کە گرتوویەتی لەگەڵ ئاڕاستەی دەستما ئەو شتە بێتە دەرەوە بجوڵێ. باشە مناڵ خۆی ناتوانێت ناو دەمێ تفی کاتەوە بۆیە ئەبێ ئاڕاستەی سەری بەرەو خوارەوە بێ. ڕاست. بۆیە هەر کاتێ هاتە ناو دەمیەوە پێنج جار بکەوێتە خوارەوە. ئەگەر دکتۆر لەم پێنجارەیا نەهاتە خوارەوە؟ ئا ئەگەر لەم پێنجارەیا نەهاتە خوارەوە هەڵیەگێڕینەوە بە هەمان شێوە بەم شێوازە. باشە. پێوتە chest thrust یانی لەسەر سنگی بۆ یەکەم. باشە. جاران ئەوە بە دوو پەنجە بۆ یەکەین ئێستا توانێت بەم شێوازە بۆی بکرێت. باش. لەسەر سنگی مناڵەکە بە هەمان شێوە پێنج جار یا بە دوو پەنجە یان بەم شێوازە ئەو کاتە گەر بێتە دەرەوە بێتە ناو دەمی کە هاتە ناو دەمی هەڵیگێڕمەوە بێتە دەرەوە. جوان. بەمەش نەگەڕایەوە ئەیکەمەوە سەردەم پێنجی تری بۆ ئەکەمەوە بەوە نەگەڕایەوە ئەیکەمە سەردەم پێنجی تری بۆ ئەکەمەوە. بەڵێ. ئەم دوو ڕێگایە پێنج پێنج تاقی ئەکەمەوە هەتا ئەو شتەی لە قوڕگیایەتی یەتە دەرەوە. ڕاستە دکتۆر بەڕاستی ئیشەڵا کەس تووشی ئەمە نابێ بەڵام زۆر ناخۆشە کە مناڵێک و کەسێکی ئەندامێکی ماڵەکە مناڵێکی ماڵەکە تووشی ئەم حاڵەتە بێ بەڕاستی تۆزێ لایەنی هاوڵاتیان بگرم لەمایە تۆزێ ئەومان بۆ ڕوون بکەیتەوە کە زۆر ئەشڵەژێین لەو کاتە یانی وامان لێ کەسمان نازانین چی بکەین لە خەمخۆری مناڵەکە بە تایبەت. ناهەقی نیە یانی مناڵ خۆتەزانی شتێکی جوانە و یانی هەر لە خۆت تەحەمولی ئەوە ناکەی هیچی لێ بێ. خۆشەویستی ماڵەکەی. بەتاکید ئینجا دایک و باوکیش دڵیان نایەت بە قایمی بن لە پشتی مناڵەکە. ڕاستە. یانی ئێستا کە من ئەڵێم ئاوا لێیە ئەمە بە ناسکی ناکرێ. بەڕاستی بێ ئەونە بە قایمی لێی بێی مناڵەکە ڕەنگە تۆزێ عەزێتیشی ببێ. بەڵام مەجبوری لە مەجبوری لەبەری ئەو شتە بێتە دەرەوە. ڕاست. بە ئیسراحەت لێی بێی بڵێی وەڵا با هیچی لێ نەیە بەخوا ئیسفادەی نابێ. ڕاستە. بۆیە تکایە یانی گوێ بەوە مەیەن کەوا بڵێ مناڵەکەم عەزێتێ بێ یان تەپەی زۆرە یان شتێ لەو بابەتە. چەند قایمتر لێی بێیت ئەو شتە ئەگەری هاتنە دەرەوەی زیاترە. ئەگەری باشبوونەوەی زیاتر دەست خۆش. باشە دکتۆر با ئەوەم بیر نەچێتەوە هەندێک کات کە یەکێک زەختی دابەزێ و ئەبورێتەوە یاخود بە جۆرێ لە جۆرەکان بڵێین ئەکەوێت بەڵێ. بۆچوونێک هەیە کە ئەوترێ پاڵ بکەوێ و قاچی بەرز بکرێتەوە ئایا ئەو بۆچوونە ڕاستە کە باوە لە ناو هاوڵاتیانا؟ ئەوە بۆ کەسێکە کەوا ئەبورێتەوانێ و تۆ جارێ هۆکارەکەی نازانی. بەڵێ. باشە ئەبورێتەوانێ ئیتر بە هەر هۆکارێک بێ وەکو فریاگوزاری سەرەتایی ئەتوانی بڵێ ئەوەی بۆ بکەی ئەیهێنیتە شوێنێکی سەلامەت کەسەکە کەڤەرەکەی بۆی سەرمای نەبێ قاچی بەرزەکەی تەوانێ ئەمە یارمەتی ئەوەی ئەیا کە گەر زەختی دابەزی بێ زووتر زەختەکەی باش ببێ. زەختەکەی بەرز ئەکاتەوە بڵێ. بەڵام ئیتر دواتر کە هۆکارەکەی دۆزرایەوە کە بۆچی بوراوە تەوانێ ئیتر ئیشەکان ئەگۆڕێ. ئەو کاتەی نۆ سەر بابەتی وەکو first aid و ئیشی سەرەتایی کە بۆی بکەی بەڵێ ئەوە توانی بۆی بکەیت. دکتۆر لەناو خەڵکا زۆر باوە کە کەسێ ئەبورێتەوە یا بۆ نمونە چوزام تۆزە زەختی دابەزێ یەکسەر ئەڵێن نوقڵێکی بەنێ یا چوزام ئاو خوێیەکی بەنێ شتێکی بەنێ با تۆزێ بیخواتەوە ئەکرێ لە دوای هەرچ بورانەوەیەک بێ نوقڵێ بخوا یا تۆزە شتێکی سوێر بخوا؟ خۆی ئەو مشکلێکی زۆر گەورەیە لە وڵاتی ئێمە نازم هەر ئێمە وان یا دەرەوەی وڵاتی ژوان ینی لای ئێمە بەڕاستی هەر کەسێک ئەبورێتەوە ئەڵێ ئاوی بەرێ ئەڕشێتەوە ئەڵێ ئاوی بەرێ زەختی بەرزە بێتەوە ئەڵێ ئاوی بەرێ دابەزێ ئەڵێ ئاوی بەرێ بەڵام بە هیچ شێوەیەک کەسی بوراوە بە هیچ شێوەیەک خواردن و خواردنەوە نابێ بکەی بە دەمیەوە نە ئاو نە خواردن نە نوقڵ نە شیرینی نە هیچ شتێک لەبەری باسمان کرد وتمان کەسێک کە ئەبورێتەوە ناتوانێت کۆنترۆڵی airway خۆی بکات کۆنترۆڵی ڕێڕەوی هەناسەی بکات تۆ ئاوی تێ بۆی بیخواتەوە بەڵام ئەچێتە ڕێڕەوی هەوایەوە لەبەر ئەو ناتوانێت قوتی بات خۆشی نەماوە بۆیە تکایە هیچ شتێک خواردن و خواردنەوە و نوقڵ و شیرینی و ئەم شتانە بە هیچ شێوەیەک نەکەن بە دەم کەسی بوراوەوە بە هیچ شێوەیەک نابێ ئەو شتە. ڕاستە دەست خۆش بێت دەست خۆش بێت دکتۆر جا دکتۆر با ماندوو نەبی حەزەکەی با ڕۆینەوە شوێنی فەرموو با خۆمان بۆی دانیشین لە شوێنی هەنێ خۆمانا پرسیاری کە هەیە چەندێک لە یەکتی پرسیار بکەین فەرموو. دووبارە زۆر بەخێر زۆر بێی دکتۆر سوپاس. دکتۆر جا حاڵەتی تری فریاگوزاری سەرەتایی یاخود حاڵەتی لەناکاومان زۆرە کە باسی بکەین بە نموونە لە کاتی پێوەدانی مارە پێشتر لەگەڵ ڕاسانە باسی ئەوەشمان کرد ئەگەر کەسێک مار پێوەی با چی بۆ بکرێ باشە یاخود تەنانەت ئەگەر کەسی لەگەڵا نەبێت چ شتێ هەیە خۆی بتوانێ بیکا تاوەکو مەترسی گیان لەدەستدان کەم بێتەوە و ئاسانتر باش ببێتەوە. ڕاستە خۆی خۆشبەختانە ئەوەی کە هەیە یانی زۆربەی زۆری مارەکانی دنیا وان یانی شەرت نییە هەموو مارێک ژەهراوی بێ بەڵێ. هەموو مارێک ژەهراوی نییە. بەڵێ. و ئەو مارەشی کە ژەهراویە و پێتەوەیە شەرت نییە هەموو کاتێک فریای ئەوە کەوتبێ ژەهر بڕێژێ یانی شەرت نییە کەواتە هەموو مار پێوەدانێک تۆ ژەهراوی بووبێتی باشە بەڵام لەبەر ئەوەی لە وڵاتی خۆمانە بە تایبەت ڕەنگە نەتوانین جیاکاری بکەین لە بینی مارەکانە و جۆرەکانی بۆیە هەموو مار پێوانێک ئێمە وا حسابیەکەین کە ژەهراوی بێ باشە بەو شێوەیە ئەو کەسی کە مارەکە پێوەی ئەیات یەکەم شت دەبێت لەو شوێنە دوورکەوێتەوە نەیبتوانێت یعنی پێویست ناکات ڕاکا بە دوای مارەکە بڵێ بیکوژم و تۆڵەی لێ بکەمەوە ئاشتێ لەو بابەتە نا دوورەکەوێتەوە لە شوێنێکی سەلامەت دووەم ئەو دەستە یا ئەو قاچەی کە مارەکە پێوە یاوە بێ بە هیچ شێوەیەک نەیجوڵێنێ بە هیچ شێوەیەک باش نییە گەر بە قاچیەوە یاوە بچێ لەسەری بڕوات ڕابکا لەسەری یا سەیارە لێ بخوڕێ بە هیچ شێوەیەک و دەستیشی بە هەمان شێوە باشترە بەکاری نێنێ کەمترین جوڵە با بەو پەلەی کە مارەکە پێوە یاوە دوای ئەوە گە بتوانێت لە شوێنێکی تەختەپاڵەکەوێ ئەگەر کەسێکە بە یارمەتی بات باشترین شت ئەوەیە جێگیر بکرێ ئەو پەلەی دەستی بێ یا قاچی بێ بە باندج لە نوکی پێیەوە باندجی لێ بەسێ هەتا بڕین ڕانی هەمووی داپۆشێت هەمووی داپۆشێ بە باندج لە نوکی پێوە بەو شێوازە باندجی لێ بەسرێ دواتر. دارێک بێ یان شتێکی ڕێک بێ ئەبەسرێ لە قاچی دووبارە باندجی لێ ئەدرێتەوە. باشە. وەکو چۆن کەسێ قاچی شکابێ ئەمیش بە هەمان شێوە حسابی بۆ ئەکەین قاچی جێگیر ئەکەین بۆی جوڵەی تیا نەمێنێ بەو شێوازە هەتا ئەو کاتە نەخۆشەکە ئەگەیەنرێتە نەخۆشخانە ئەوە باشترین شتە بۆی بکرێت بریندارکردنی شوێنەکەی و چوزانم نەوتی پیاکەن خوێن و لێ خوێاوی پیاکەن دەرهێتان و ئەم یاخود شتانە چوزام هەڵمژینی بەڵێ بەڵێ خوێنەکەی ئەوانە ئەمانە هیچی ڕاست زانستی نییە نییە و هیچی وایە؟ ئیسفادەی نییە بەڵێ ئا ئەرەوەڵا. جا دکتۆر بڕۆینە سەر بابەتێکی تر باسی بورانەوەی گەورەمان کرد ئەگەر بۆ نمونە مناڵێکمان هەبێت ببورێتەوە زۆر جار ئەڵێن دوای بورانەوەکەی هەنگوین یاخود خورمایەک شتێک بێنن بە ناودەمی مناڵەکەیا بۆی هۆشی بێتەوە خۆی یاخود بۆی زەختی باش بێتەوە پەستانی خوێنی باش بێتەوە من لانی تەندروستیەوە ڕاستە؟ نەخێر مناڵ بێ یان گەورە بێ کە بورایەوە هیچ ناکەی بە دەمیەوە بە هیچ شێوەیەک بەڵێ. هەنگوینە شیرینیە هەرچیەکە ئەو قاچ بەرزکردنەوەی باسمان کرد بۆ گەورە بۆی ئەو خوێنەی کە لە قاچیاتی بگەڕێتەوە بۆ خوارەوە و زەختی باشتر بکاتەوە بەڵام لە مناڵا تەبعەن هۆکارەکانی بورانەوەی جیاوازترە و ڕەنگە بێتە خەستخانەت کۆمەڵێ فحوساتی بوێ و کۆمەڵێ پشتینی بۆ بکرێت بزانین بۆچی بوراوەتەوە بەڵام لە هەردوو حاڵەتەکە بە هیچ شێوەیەک هیچ نەکەن بە دەمیەوە. دەست خۆش بێت. باشە باشە دکتۆر ئەی لە سوتاویا چی بکەین باشە؟ بە نسبەت سوتاویەوە سوتاوی تەبعەن ئەتوانین بڵێین بیکەین بە سێ دەرەجەوە بۆ فریاگوزاری سەرەتایی دەرەجە یەک و دوو سێ یەک ئەوەیە کە بەس چینی پێستەوەی چینی سەرەوەی پێست ئەگرێت جۆری دووەم ئەوەیە کە چینی ژێرەوەی پێست ئەگرێت لەگەڵیا و جۆری سێیەمیش کە ئەوەیە چینە قوڵەکان ئەگرێت وەکو ماسولکەکان و ئێسک و ئەمانە ئەگرێ جۆری یەک و دوو بەڕاستی کە بەس پێستەکەیەتی ئەو کاتێک کە ئەسووتێ بە هەر شتێ بێ باشترین شت ئەوەی بۆ ماوەی 20 دقە بدرێتە بەر ئاوێکی سارد نەبێت گەرمیش نەبێ ینی ئاوێک بە ئاوی بەلوعە باشترین شتە بەڵێ. چارەکە 20 دقە بیتە بەر ئەو ئاوە لەسەری بڕات بۆی وای لێبێ ئەم گەرمێ بە تەواوی لەو دەسە بڕات زۆر کەس ئەچێ یاتە بەری و ئەیشاو تەواو وازانێ بۆ تەواو بێ نا بەلانی کەمەوە چارەکە 20 دقە بێ لەژێر ئاوا بێ دەست خۆش. دواتر ئەگەر ڕێژەی سووتانەکەی زۆرە توانێت سەردانی خەستخانە بکات کۆمەڵێک دەرمان و کرێم و ئەوانە هەیە بەکارهێنرێت. دەست دەست خۆش. خۆش بێ بەڵام دکتۆر گیان. سووتاوی دەرەجە سێ ئیتر ئەوە ماسولکەی گرتووە، هەندێک ئێسقانی گرتووە، ڕەش بۆتەوە شوێنەکەی، ئەوە ئیشی خەستەخانەیە بەڕاستی، ڕەنگە عەمەلیات و یەکسەر بێ جوانکاری ڕاستەخۆ بوێ. بێ بۆ بەڵێ، خەستەخانە. بەڵێ، ئەرەوەڵا. دەست دکتۆر خۆش. گیان سپاس زۆر زۆر دەکەین. سپاس کە لێرە ئامادە بووی، سپاس بۆ ئێوەش. کاتەکەمان زۆر بەرەو خۆشحاڵ کۆتایی بووین ئەڕوات دکتۆر و گیان. خۆشحاڵ بووین کە لەگەڵمانا بووی. بەرنامەکە بەرنامەکە و پڕ زانیاری. خۆشەویستان سپاس دەکەم. زۆر زۆر خۆشحاڵ بووین کە دووبارە لەگەڵتانا بووین، هیوادارین کە سوودێکتان لێ بینیبێ. تا بەرنامەیەکی تر و تا تەوەرێکی تر خواتان لەگەڵ بە خواتان ئەسپێرین. بە هیوای تەندروستیەکی باش بۆ ئێوە و هەر شاد و بەختەوەر بن خواتان لەگەڵ بێ.